کورد لە ڕۆژئاوای کوردستان خۆی یەکخست. ئەمریکیەکان و بارزانی و مەزلوم عەبدی سێ کوچکەی بڕیار و دەسەڵاتن لە ڕۆژئاوای کوردستاندا. دوێنێ لایەنە کوردیەکان لە ڕۆژئاوای کوردستان هەواڵێکی گرنگیان ڕاگەیاند کە یەکخستنی ڕیزەکانیان و ڕێککەوتنیان بوو لەسەر پرسە گرنگ و خاڵە ناکۆکەکان. هەردوو بەرە سیاسیەکە پەیەجە و حیزبە نزیکەکانی لەگەڵ ئەنە کەسە کە لە حیزبە کوردیە دژبەرەکانی پەیەجە پێکهاتبوون بە سەرپەرشتی مەزلوم کۆبانێ و لەسەر ڕاستپاردەی ئەمریکیەکان کۆبوونەوە. لە کۆبوونەوەکەدا هەردوو لە ڕایەنگەیان گەشتونەتە خاڵی هاوبەش و ڕێککەوتن. بڕیاریشە کورد بە شاندێکی هاوبەش بچێتە دیمەشق و دانوستان لەگەڵ دەسەڵاتدارانی نوێی سووریا بکات. یەکخستنی کورد و یەکڕێزیان لەم کاتەدا گرنگی زۆری هەیە، بە تایبەت کە سووریا دەستورێکی نوێی نووسیوەتەوە و کورد هێشتا بێبەشە لە مافەکانیان. یەکخستنی کورد دەرفەتی بەهێزبوونی زیاتریان پێدەدات کە کەس نەتوانێت سوود لە ناکۆکیەکان وەربگرێت. ئەمریکیەکان لە نزیکەوە چاودێری دۆخی ڕۆژئاوای کوردستان دەکەن و کۆبوونەوە و یەکخستنی لایەنە کوردیەکانیش لەسەر ڕاستپاردەی ئەوان بووە. مەزلوم کۆبانیش هاوشێوەی فەرمانجەیەکی سەربازی و سیاسی خۆی سەرپەرشتی ڕێککەوتنەکان دەکات. بەمەش ڕۆڵی سەرەکی هەیە لە ڕۆژئاوای کوردستان و خاوەن بڕیاری کۆتایی و دەسەڵاتەکان. هەرچی سەبارەت بە ئەنەکەس و لایەنەکانی دیکەیە بارزانی سەرپەرشتی ڕاوبۆچوونەکانیان دەکات. پێش ڕێککەوتنەکەی ڕۆژئاواش مەسعود بارزانی لە هەولێر لەگەڵیان کۆبەوە و قسەی لەگەڵکردن. بەمەش ئەمریکیەکان و بارزانی و مەزلوم عەبدی ئێستا بوونەتە سێ کوچکەی دەسەڵات و بڕیاردان لە ڕۆژئاوای کوردستان.